کوردانی ڕۆژهەڵاتی ئێمەیان چۆن پووکان و لە هەموو کەسێکیاندا یەکەم جار بە ناوی کۆمەڵە کافرن مرتدن کۆمەڵی مارکسیلینینین دوایی لە خەڵکیاندا بە ناوی دیموکرات لە ئەهلی ئیسلامەکە ئێمەیان هەموودا بە ناوی ئەوەی کە مامۆستا ئەحمەدی موفتی زادە ڕەحمەتی خوای لەبێ عەقڵی بێشکردن ناشێ و ئەڵێ بێ لە ماوەی مانگێکە ئێوە مزگەوت بۆ ئێمە دروست بکەن لە تاران و لەم جۆرە قسانە کە لە خۆیانمان بیستووە ئەو کاتێککە غاالب هێمە دیەچێت لە سەرانی خۆن مسلمین هاتو شوێکردن بۆ تاران واروا سەرانێکی تریش لەو سەردەمانەیە کە معجیب بوون بە شۆرشی ئێرانی واژ نەبوو وردە وردە لە ئەهلی سنەتی ئێمەیاندا قوت و نفوذی خۆیان عسکەری مخابراتی و ئەحتیوا کردن مەلاکانمانیان ئەحتیوا کرد سۆفیەکانمانیان ئەحتیوا کرد لە گەنجەکانمانیاندا ئیتروانی کە ئەعدام کران و ئەوی مسلمانی ملتەزیم و چاکیش بوو بە تۆمەتی هیرۆوین و مخدرات ئیعدامیانەکردن لە لەعنەت ئابادیش قەبرستانی لەعنەت ئاباد یعنی لەعنەتاوا لەوێ دفنیانە کرد بە گوایەمە کۆمەڵن و هەندێک لەمانە هەر لەو ئەهلی ئیسلامە بوون کاک ناسری سبحانی ڕەحمەتی خوای لێ بە کە علامەیەکی گەورەی ئەهلی سنەت و جەماعەتە لە لەعنەت ئاباد دفن کرا بوو دوای تەعزیب دانیش کە شەویلێ شکا بوو لەژێر تەعزیب و ئیعدامیش کرا